سلاوتا لبی هاوریان ام کاتتان باش بو امرو شیرینی خشخشتان بو آماده که مصر دوای هاوریان زور دمین بو دوایانه کرد کرستکانی سلطای پاکت شعری پاکستانی من هیا وردی اکیونو بناو تاوی اکا سوری اکینوا کمک اک سوری اکینوا لسر آگر کمک اک وردی اکین شعری اکا سطو پجا گراما هوران هل ناو زفاقیا کمک اک ورد ماکرد ایکن ناو تاوی اکا و حتا رنگی سور ابی کمک اک وردی اکین افو کمک اک سوری اکینوا حتا رنگی سور ابی کمک اک سوری اکینوا کمک اک تریش وردی اکین کرستەکانی تری دو قشتە مان هەیە بەس قیمەرێک مان هەیە قشتە لەگەڵ دانێک ئەلەمانە و دانێک ئەلەوانە لە زەردەکان و لە پەیماکان فەرقی نیە هەردووکان هەر یەکێکن ئەتوانی دوان لەوە بەکاربێنی توانی دوان لەوە بەکاربێنی ئەم دوانەمان هەیە یەک کرێم کەرەمێلمان هەیە یەک پاکەت شیری فجرمان هەیە شیری خەست کرێم شانتیمان هەیە لەگەڵ بسکیت من بسکیتی سوێرم بۆ داناوە ئەتوانن بسکیتی شیرینیش بەکار بێن بەس ئەبێ بسکیتەکان من نەبخرانە بێ من ئەمەیان بەکار نایانە بەس هەرویستم نیشانتان دەم ئەتوان ئەمانەش بەکار بێنن من ئەمانە بەکارهێنم شیری شلیشمان هەیە کەرەستەکان وردە وردە ئەکێننا ئەم سوراحیەوە هاوڕێیان قشتەکان ئەکێننا و سوراحێکی کارەبایی خەڵاتێکی کارەبایی هەردوو خامەکەمان تێکرد ئەم شیرە خەستەش نیوەی تێئەکەم نیوەیم تێکردووە بۆ کرێم گەرەمێلەکە دوو کیسە ئەم کیسێ هەم بۆ سەرەوەی خشخشەکە ئەمەیانی تێئەکە بۆ کرێم شانتیەکەش پاکەتێک دوو کیسی تیا یەک کیسیان بەکارهێنم یەک کیسیانی تێئەکەم دوانی تێناکەم هەردووکی خۆی دوانی تیا یەک دانەمان بەسە بەم شێوەیە ئەوشمان تێکرد بۆ شیرە شلەکەش نیو پەرداخی تێئەکەم لەبەر ئەوەی کە بۆ کرێم شانتیەکە پێویستمان ئەبێ کە پێبگرینەوە پەرداخمان پێویست ئەبێت ئێستا من ئەمە ئەدەم لە کارەبا هەتا جوان جوان نەخاو ئەبێتەوە بەس بە بەرچاوی کامێراکەوە نایکەم شعرێکەش سوور ئەکەمەوە جوان دواتر پێتان دەڵێم کە چی لێکەم و چۆن ئامادەیەکەم هاوڕێیان کرێمەکانم دا لە خەڵاتە بەو شێوەیە دەرچوو ئەتوان بە مەکینەی دەستیش ئەگەر سوراحی کارەباییتان نەبوو ئەتوان بە مەکینەی دەستیش ئامادەیکەن شعریەکەشم سوور کردەوە نە زەیتی پێویست بوو نە ئاو هەر ئەیکێتە ناو تاوەیەک و ئەیکێتە سەر ئاگر وردیەکەیت و بەردەوام تێکێدی هەتا بۆ شێوەیە سوور ئەبێتەوە بسکێتەکە من چوار پاکەتم داناوە چوار پاکەتیشمان پێویست نابێ دانە دانە هەڵێکی شیرە ناو شیرەکە پەرداخە شیری بکوتۆتە ناو قاپێکەوە بەم شێوەیە ڕیزیان ئەکەین هەتا تەواو ئەبێت شتێکی زۆر ئاسانە بەس زۆر زۆریش تامی خۆشە زۆر لە هاوڕێیان داوایان ئەکرد لەبەر ئەوە ویستم بۆتان ئامادە بکەم
هوريان ريزي بسيط مال الشيره كاو كيشا استا اما كما كيغلام كريمه اكين بس ريالم جيراويا كما كبا دمي ام كوشكا ريكي اكم فهمو يوكو يك بيجريت اگر بسکیت کان تان کن کن بیوق اوی من باشتره اتوان بسکیت شیر نخرا کانش بکار بیارن بس اوا با کن کن میبوی شیر که بچوانی حلچ نیت کات ل شیر که یالا کشید کاما که بلا شعریه که اکن بس سریا دواتر ريزي كتير بسكيت دا أنا نوا حتى طاو بيمشي ويا شان شين درتو او انا تشينا اما او جيراويو او شعريا اكين بسريا چینه کتر من دانه چینه کتر کرم اکینه و بسریا بمشه وی حتی هموی طاو و ابی اما چین چین ام بسکیت ده آنین و ام کرمش ده آنین کیکن با دمی او کوچکه دواتر کمی که کتیر لمس شعری اکینو بس سریا چینی کتیر بسکیت دانینو دواتر هاوريان شوار تشين مال سر يك دانا استعم اخر تشينيتي سي باكاتوني و بسكيت مان بيبيز بو استعمي ما وهر هم يكي نسري ام جيرا ويا ديك ساني انا وقا بكي هاريكي اكي هاوريان اما جيرا وكمان بلاو کردو بیک سانی بسریا استا شعری آگین بسر خشخشا کیا دواتر ایکین سلاجا با ماوی چوار کاج مرد سیلی نادی حتا بجوانی خوی اگرید خالب و ارگریو کتور دبایا هوريان بيك ثاني شعري كمان كرت بسريا بمشي ويا لدواي شوار كاجمير اي كان بشي خواروي سلاجة ام كراميلا اكين بسريا شعري كشمان اماني ماوتوا يعني لك توزي ماوتوا او تريمان بكارينا هوريان لدواي شوار كاجمير خشخشة كمان لا سلاجة دركة هسا ام كراميلا اكم بسريا بمشي ميتا طاو ابيت
هوريان كراميلا كمان كيف بس سريع. هسه ايما قاشكي لي ابريل هلبا نوكي كشكاكا بدني كشكاكا ابريل دريا كان اي كان قابيكا بوي بي بين مزان تشيلي درتشوا ليك دست تصويرك انا بر او ناخوش بو هتا بريمو درم كرت هوران اميليا درتشوا زور بواني خوشو زورش تامي خوشة تامي كرت هوران اميليا درتشوا توزة جيرا صوصكي تامي دون درمي هيا زور زور خوشه هوا دارم بدل تان به تو سود تان نور گرت به لیتوب اگر نایم من تان بینی سسکرایب یوتیوب مکن لایک خوار نکنم کن به هوا سود بو همو لایک تانو کاتی که خوش خواتان نگرد.